دکتۆرە گیان، من ئافرەتێکم، تەمەنم 25 ساڵە، هاسەرگیریم کردووە، خاوەنی مناڵێکم. لە دایرەیەک کارەکەم، لە دایرەیەکی حکومی کارەکەم. کێشەیەکی زۆر زۆر گەورەم جلو بەرگەکەمە دکتۆرە گیان. جلو بەرگی من کراوەیە. من پێشتر هەر لە عایلەیە پەروەردەکرام، وا گەورە بووین، خوشک و دایک و کەسوکاری دایکم و پورەکانم و کەسوکاری باوکم جلیان نیمچە ڕووتە، ینی جلەکانمان کراوەیە، تەنورەی کورت و پانتۆڵی تەسک و ئەم شتانە لەبەرەکەین. یعنی شتەکە بۆ ئێمە زۆر زۆر ئاساییە. من تەنانەت هاوسەرگیریشم کرد، هاوسەرەکەم هەر بەو شێوەیە منی بینی بوو، چەند ساڵێک بەیەکەوە بووین، هەر بەو شێوە هاوسەرگیریشمان هەر وا بووین. یعنی جلەکانی من بۆ ئەوان ئاسایی بووە. ئێستا گەورەترین کێشەم دکتۆرە یان ناو دایرەکەی خۆمە. ئەوە 2 ساڵێکە لە دایرە کارەکەم، جل و بەرگەکانم تۆزێک دیارە کراوەیە، وتر هەنێ شوێنم دیارە. ئەچمە ژوورەوە، حەل لە پرزگەوە حتا سەرەوە ئەڕۆم، ئیتر وەک وا بێت تەلەڤیزیۆنێ داگیرسابێ و فلیمێکەوە ئەم عالەمە سەیرەکە، بە مۆزەفەوە بە کارگوزارەوە هەمووی نەوعێ سەیرەکەن کە ئەنەما ئیتر ئەم کچە جلەکانی ئەمە بۆ وایە و ئەوە بۆ وایە و کەسێکی خراپی دوو نەوعێ سەیر دەکەن، تۆ جلەکە و ئەمە خراپە، ئەمە جلوبەرگی تۆ نییە. ئێ من پێشتریش یعنی پێت ئەڵێن ئەم قسانەت پێت ئەڵێن لە دایرەکەتە؟ ئەروەڵا لە ژوورەکەی خۆما ڕۆژ نییە ئافرەتەکانی ژوورەکەی خۆم دکتۆرە گیان پێم نەڵێن، خۆ ئەوانی جلەکانیان کراوەیە، بەس نازانم جلەکانی من بۆچی دیارە. یعنی تەنها مدیرەکەم ئەویش تەنانەت مۆزەفەکانیش بەخیلی تەنانەت بەوەش هەبن کە تەلەفۆنێکەکەم بۆ مدیرەکەم ئیجازێکمە یەکسەر ئەم مادە، بەس بۆ ئەوانی تر نا، تۆزێک قساکە بۆچیتەوە ئەمانە ئەڵێنەوە لەبەر جلوبەرگەکەتەوە، مدیرەکە حەزەکە جلوبەرگی ئاوا بێ، بۆیە هەموو قسەیەکە ئەڕوا. ئەمە ئافرەتەکانی ناو ژوورەکەی خۆم جلەکانی وایە خاڵە ها بەو شێوەیە، ئەی تۆ ئاوا چیتە بەردەم مدیر تامان ئیجازەتەیاتێ. یعنی دکتۆرە گیان قسەی وا ناشرین، ئەچم لەم ژوورە چم بۆ ئەو ژوور، ئێجارە لەسەر تاپا حتا خوارەوە جوان جوان سەیرم ئەکەن، ئێ بۆ وەڵی هیچ شتێک نییە. یعنی تەنوورەکەم تۆزێک لەسەر ئەژنۆم بێ یا قۆڵم دیار بێ، ئیتر ئەمە دنیا کاول بوو. من پێشتریش هەروە بووم، بڕوا بکە ئافرەتی وای تیا لە دایرەکەم، من خۆمش هەر لە ڕوو ناسەیریکەم، ئێ بۆ ئەو دیار نییە من دیارم، یعنی کەس جلی ڕووتی لەبەر نەکرد من نەبێ. بێجگە ئەوەش دکتۆرە گیان هاوسەرەکەم بەیانی جلێک لەبەرەکەم، ئەو بۆچی تەنورەکە وایە، ئەو بۆچی کراسەکە وایە، بۆچی ئەو چاکەتەوە لەبەر کردووە، ئەو بۆ قۆڵ دیارە، بڕۆ دایپۆشە، ئاواچی بۆ دایرە، هەموو بەیانیەک دەنگە دەنگمانە. یعنی خۆم مێردەکەت ڕازی نییە تۆ بۆ جلانە بۆ شێوازە ڕۆیتە دەرەوە؟ دکتۆرە گیان خۆ پێشتیش مێردەکەم هەر بۆ شێوەیە منی بینیوە، هەر بەو شێوەیە ڕازیش بوو، هیچ کێشەشی نەبوو. تەنانەت پێش هاوسەرگیریش پێم وت ئەمە جلوبەرگی منە، تۆ ڕازیت؟ وتێتی هیچ کێشەم نییە. ئێستا بۆ کردوێتی بە کێشە؟ دوای ئەوە دکتۆرە گیان ئەچین بۆ ماتعامێک، ئەچین بۆ مارکێتێک، ئەچین بۆ دوکانێک، ئیتر کە یەینەوە بەزمێکی چاک چاکم لێ ئەکا و دوای ئەوە ئەچێتە دەرەوە، ئەوە فلان کەس سەیری کردی لە مارکێتەکە، ئەوە فلان کەس تعلیقی لێ گوێم لێ بوو، یعنی من شخصیاتم نییە، من کەرامەتم نییە، تۆ بۆم جلان لەبەرەکەی ڕۆژ. باشە دکتۆرە گیان خۆ خوشەکانی خۆشی وان، خوشەکانی خۆی هەم جلی کراوەش لەبەرەکە، هەم هەر ڕۆژە لە کافتریایە کەوتون، لەم کا بۆ بۆچی بە خوشەکانی خۆی قسە ناکە؟ دایرەکە خۆشیان هەمووی خوشک و خوشەکانیان وان، پورەکانیان وان، خۆیان سەردانیانەکەن بۆ دایرەکە، هەمووی کە سوکاریان ئاوا کراون، مەگەر چۆن ها تاکوتراکە بێ حیجابێکی تیا بە جلی پۆشتی لەبەرابێ. یعنی بۆ بەس بن بۆ قسەکان، بۆ ڕووی دەمیان بەس لە من بێ، یعنی زۆر زۆر بێزاریان کردم، زۆر زۆر پێی بێتاقەتم. تەنانەت وام لێ هاتووە بڵێم ئیترەوە هەر ناچمەوە بۆ دایرە، لە ماڵەکەی خۆم دانیشم و تەنانەت بە پیاوەکەشمەوە هەر نەچوومە دەرەوە. یعنی ئەوەنە کێشەمان بۆ دروست بە تاقەتم نییە نەبچم بۆ دایرە، نە لەگەڵ پیاوم بچمە دەرەوە، چونکە بچم بێمەوە ماڵەوە بەسمێکی چاک چاکم پێگەڕێ، وەڵڵاهی تاقەتم نەماوە. ئەوە 3-4 مانگە هەر زۆر زۆر بێزارم لە خۆم. ئێستا حەلی من چییە دکتۆر؟ باشە ئێستا تۆ جلوبەرگەکە بەلاتەوە گرنگترە یا هاوسەرەکەت؟ کامە بەلای تۆوە گرنگە؟ بێگومان هاوسەرەکەم، بەس بڕوا بکە ئێستا حالیەن هاوسەرت بە دڵی نییە، هاوسەرت هەموو ڕۆژێ کێشەت بۆ دروستەکە لەسەر ئەو جلوبەرگەت، بۆ بە قسەی ناکەی، بۆ دانانیشی قسە بکەن پێکەوە، بۆ دانانیشی لەسەر ئەوە ڕێکەون. باشە تۆ کامیان ئێستا تۆ لە بینی دوو شتای، ئایا هاوسەرەکەت و ماڵەکەت و مناڵەکەت یاخود جلوبەرگەکە؟ تۆ تا لە دایرەکەشت هەست ئەڵێی پێیان قبوڵ نییە و بە نەوعێک سەیر مەکەن و بوویتەتە جێگەی قسە و باس لە ناو دایرەکەتا. یعنی ئەگەر لە ناو دایرەکەشا بووبی بە جێی قسە و باس و هاوسەریشت بە دڵی نەبێ،. یعنی بۆچی بۆ کامیان گرنگە بەلای تۆ؟ یعنی من لەم ماوەیە کەیسێکی تر هاتە لام ژنەکە وت من جیابوومەتەوە لە هاوسەرم بەڵام لەسەر چی؟ لەسەر جل و بەرگەکەی. کاتێک کە لەسەر جل و بەرگ دایمە شەڕیان بۆ لەگەڵ هاوسەریا و جیابۆتەوە ئێستا کێشەکەی چیە؟ ئەڵێ ئەڵێ مامۆستا ئێستا زۆر زۆر پەشیمانم من ماڵی خۆمم وێران کرد یعنی خێزانەکە جیابووینەوە لێک لەبەر خاتری جل و بەرگ اینجا ئێستا بیرەکە تۆڵێ وەڵڵاهی جل و بەرگ ئەوەی ناهێنا کە من جیابمەوە لە هاوسەرم و دایمە شەڕ بەزممان بوو کە ئێستا بیرەکەمەوە ئەڵێم من هاوسەرم لە دەستدا و هەموو شتێکم لە دەستدا و ماڵی خۆمم وێران کرد ئەی جل و بەرگ چی بۆ ئەکات؟ کەواتە زۆر شت هەیە تۆ ئەبێ بیر لەوە بکەیتەوە ئایا تۆ ئەڵێی لەلایەکەوە ئەڵێی من لە دایرەکەما بوومەتە جێی قسە و باسی خەڵکی لەلایەکەوە ئەڵێی هەموو بە نەوعێک سەیرمەکەن کەواتە ئینسان زۆر جار بەبی بیر لەوە بکاتەوە هەندێک شت هەیە بێ لەگەڵ عرف و عادەتی کۆمەڵگەکەیا بزانێ دژە باوە بزانێ هەر ناگونجێ کەواتە ئەبێ بزانێ بیرێ لە خۆی بکاتەوە ئێ بسا تۆ ڕاست ئەڵێی من ئازادم لە جلوبەرگە من بەم شێوازە ڕاهاتووم، من بەم شێوازە جلوبەرگەکەم. باشە ئەمە ئەیکەیت بۆ چوونە دەرەوەیەکی خۆت، بۆ مناو خزم و کەسوکاری خۆت، بۆ ئەم شتانە تەبیعی، مادەم ئەڵێی ئەوان وان. بەڵام کە ئەزانی هاوسەر دەبێ بە کێشە بۆی، ئەزانی لە دایرەکەتا بێ بە کێشە بۆت، ئەتوانی بۆ دایرەکە شتێکی تر لەبەر کەی، شتێک لەبەر کەی کە لەگەڵ عورف و عادەتی کۆمەڵگاکەیا بگونجێت. ئەی دکتۆرە گیان خۆ من پیاوەکەم پێشتر هەر بەو شێوەیە بینیوم یانی ئەی ئێستا بۆچی ئەمەی بۆ دروست بووە؟ دیارە ئەویش لە قسەی خەڵکیەوە دیارە ئەویش گومانی بۆ دروست بووە کاتێک کە ئەبینێ خەڵکی بەم شێوازە سەیرەکەن ئەویش بۆیە بێتاقەت بووە بۆ. ئەی باشە دکتۆر گیان من ئەم هەموو جلەم کڕیوە یانی بڕۆ کەنتۆرەکەم جلەکانم ئەم هەموو جلی تیایە جلێکی تیا نییە بڵێم ئەمە شوێنێکم دا مەگەر ڕیکۆرتێک بێ یان چاکەتێک بێ ئەویش بە زۆر لە بڕوا بکەم جلانەکە ئێستا لەبەرم کردووە بەرنامەکە بۆی ئەوەیە کەسوکارەکەم نەمناسێتەوە ڕێک ئەڵێی دڕک بە گیانما ئەچێ ناتوانم ئێ چی بکەم ناتوانم جلێکی تر لەبەر کەم یا ئەوەیە واز لە دایرە بێنم واز لە چوونە دەرەوەکانم بێنم و ئەو جلانە لەبەر نەکەم و لە ماڵەوە بم یا ئەوەیە هەر بۆ شازە بچمە دەرەوە ئەی چی ئەی ناتوانی جلەکان جلێک بگۆڕی کە لەبەرکەی کە بۆ دایرەکەشت بگونجێ و گونجاو بێ بۆ دایرەکەت؟ ئەی من ئەو هەموو جلە جوانەم ئێ باشە جلی جوانت هەیە بۆ ماڵی خزم و کەسوکارت لەبەری کە بۆ ماڵی باوکت لەبەری کە بۆ نا بۆ ماڵی خۆتان لەبەری بکە بۆ ئا بۆ موناسەبەیەکی خۆتان لەبەری کە بەڵام دایرەی حکومی ئەمە شوێنێکە تەنها موڵکی تۆ نییە تا بڵێ من ئازادانە تەسەروفی تیاکەم ئەو تا خۆت دەڵێی من بوومەتە شوێنی قسە و باس لە ناو دایرەکە تەبعەن ئەزانی ئەم قسە و باسە چ کێشەیەک دروستەکە لە ناو دایرەکەتە چ قسە ئەم قسە و باسە چەند وا ئەکات کە ئیش و کاری هاوڵاتیان بەڕێ نەکرێ لە تاو قسە و باس یعنی من زۆر جارە بینم لە ناو دایرەیەکە ئەوەنەی مەشغوڵە بن بە قسە و باسەوە ئەوەنە مەشغوڵ نابن بە ئیش و کارەکە و ئیش و کارەکە بە جوانی بەڕێ بکەن ئەمانە هەمووی کاریگەری دروستە بێ یعنی ئێستا ئەمە پەیوەندی بەوە نییە ئێستا بۆ نمونە بڵێ من کەسێکی دیندار نیم یاخود کەسێکی دیندارم پەیوەندی بەوە هەیە کە هەندێک شت هەیە لە ناو کۆمەڵگایە ئەمە وەکو بڵێی ئازادی تاکە کەسی لەویا نییە، لەویا یاسا هەیە، لەویا ڕێسا هەیە، لەویا عورف و عادەتی کۆمەڵگا هەیە، لەویا پابەندبوون هەیە بە بە شوێنە گشتیەکانەوە، بە دەوامی فەرمیەوە، بە شوێنی ڕەسمیەوە. یانی تۆ بێ پابەند بی بە شوێنێکی فەرمی و شوێنێکی ڕەسمیەوە، تۆ لە دایرەیەکی حکومییا کارەکەی، بتەوێ و نەتەوێ. دایرەی حکومیش هەندێک شت هەیە پێی قبوڵ ناکرێ، پێی هەزم ناکرێ، چونکە دژەباوە، لەگەڵ عورف و عادەتی کۆمەڵگایا ناگونجێ. تۆش بڵێی من تاکێکی ئازادم، ئازادی بۆ خۆت ئازادی، بەڵام کاتێ ئەچیتە شوێنێکی گشتیەوە ئەمە ئەمە بەو شێوەیە نابێ بڵێی من ئازادم، ئەو کاتە تۆ بێ پابەند بی بە یاسا و ڕێسای ئەو شوێنەوە. ئەی باشە دکتۆر گیان تۆ قسەیەکی جوانت کرد کە هەموو شوێنێک یاسای تایبەتی خۆیە باشە با حکوومەت هەستێ من ئیجبار کا لەوەی کە هەموو دایرەکان زەی مەحەد لەبەرەکەن ئەو کاتە منیش ئیجبارە بم و مەجبورم ئەو جلە لەبەکەم بڕوا بکە جلی تر زۆر زەحمەتە بتوانم لەبەری کەم. یانی لە ناو فەرمانگەکەی خۆتانە لە ناو دایرەکەی خۆتانە پێیان نەوتون ئەبێ جلێکی وا لەبەر کەن یانی هیچ یاسا و ڕێسایەکیان دانەناوە؟ نەوەڵا ئازادی مۆ جلوبەرگ نەوەڵا ئازادی مەدڵی خۆمان ئافرەتی وای تیاش زۆر زۆر لە من خراپتر قسە بۆ ئەویش دروست کراوە قسە سەیری ئەویش دەکرێت و من خۆشم نەوعی سەیرەکەم تەنانەت خۆم و زانش لەبەرەکەم جار هەنێ مڕاجع یەتە ژوورەوە هەر وەرەقەکەی پێ دکتۆرە جوان جوان سەیر ئەکا سەیری سەر تاپا دەکا ئەنجا وەرەقەکە دایەتە دەست معامەلەکەی بۆ ڕەوانەکەی.